رمضان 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 يا حبيب رمضان رمضان ليتك دوما قريب. تەقریبەن من 34 ساڵە ئەم میهنەیەمەیە وەکو ئیشی فیتەری. لە پێش شەڕی کوێتەوە من دوکانی فیتەریم هەیە. تەقریبەن لەو سەردەمەیە گەنجتر بووم وەکو لە ئێستەیە. ئێستا بە حوکمی ئەوەی کە ماڵ و مناڵم هەیە الحمدللە تەمەنەکەشم سەرکەوتووە، گەیشتۆتە تەقریبەن 46 47 ساڵێک. ئێستا من زیاد لە 25 ساڵ زیاترە بە زمانی بەڕۆژووتی ئەم کارە ئەکەم لە مانگی ڕەمەزانە. لە 8 بۆ 8:30 من دەستەکەم بە ئیش هەتا بانگی نیوەڕۆ. بانگی نیوەڕۆ بە جۆری ئیمکان دەست لە ئیشەکەم هەڵەگرم و ئەچم بەرەو مزگەوت و لەوێ ئەو عیبادەتشی کە لەسەر شانمە ئەوەش ئیشەڵا خوای گەورە لێمان وەربگرێ لەگەڵ مسوڵمانان. بەو شۆمەغژۆڵم وەکو ئیشەکەشم بەعام من جۆ لەوە نایەم هەچ سارێک نەوعێتی سارە بێت کارم پێی نییە شکر خوای گەورە بەهرەی چیاوە پێم لە هەموو سارێکە شکر سەر دەرەکەم و ئیشەکەشم زۆر بە سەربەرزی و خەڵکی زۆر بەڕێزیشەوە ڕووم لێکە لە هەموو شوێنێکی دوور و نزیکەوە دەستیش حەدی الامکان دەست بە ڕووی هیچ کەسێکا نانێم. بە عامیش فیتەر وەکو جومعان ڕۆژێکی ئیسراحەت و هەم لە عورف و عادەتی دینیشە جەژنی مسوڵمانان، جەژنی فەقیران بە عام. لە ئیش و کارەکانیشما زۆر سەرکەوتوم، ماڵی خوا ئاوا بێ و فەزلی پەروەردگارە، لەبەرئەوەی خوای گەورە بەهرەیەکی باشی پێیاوم لە مێشکا. فیتەری زۆر سەر ئیشەکەی زۆر ناڕەحەترە وەکو لانێ سەنعاتی کە ئێستا کابرا پەنچەرچیە کابرا تایەک پەنچەریەکە ئەتوانێ لە موعیدی خۆیا بۆ شوێنێک بوێ ئەچێت بەس فیتەری وەختی وایە لە نزیکی بانگی نیوەڕا کابرا ماڵ و مناڵێکی پێ تەکلیف لێکا خێر دەگا ئەو باڵسەم بۆ گۆڕ یان ئەو ئیستۆپەم تیا نەماوە یان کوژاومەتەوە ئەگەر ئەڵێ ئەچم بۆ مزگەوت لاجی کابرا دڵیش تێ بکا بڵێ کاکە خۆ ئەمەش هەر خێرە بەڵام ئیشەکەی ئێمە و لێیە بێتەوە هەر ئیشی فیتەری هەژنۆ ئیش بەسەر یەکەوە ڕوو لێکا. وەختی وا هەیە کابرا مەکینەی بۆ داگری کلاجی تیا نامێنێ کابرا لە دوایە ئیشی گارنێ پێکا ئیشی دوا ئیستۆپەکانێ پێ ئەکات ئیشی ئێمە ئیشی کەی لێ بێتەوە ئیشی فیتەری وەکو ئیشی وایرمەنی نییە کابرا بە سلفێکە دیلەمۆیەکە ئەیکاتەوەی بەسێتەوە سەنعەتەکەی باشترە سەنعەتی ئێمە هەم جەستەش هەم مێشکیش بە هەردووچان سەرفە بێ ئێستا من بەڕاستی خوای گەورە دەرویچی لێ کردومەتەوە کە ئەڕۆمەوە تۆزێ لە ماڵەوە مناڵ باشترن بەرامبەرم ئەجنا فیتەری عەساب تێیەشێنێ توشی سەرێشەو پێشە ئەبیت. کاکە گیان ناوی خوای لێ مەرە. زۆر چاک. ئەو سویچەم بۆ بکەرەوە کاکە. باشە دەستت خۆش. ئەگەر بە پاکی بیکەی سەنعاتێکی بەرەکەتە بازنگی ئاڵتونە لە دەسایە. چونکە ئەم سەنعاتەی من بەڕاستی سەنعاتێکە زۆر پیرۆزە بەس بە شتی خراپ نەڕوا بەڕێوە چونکە تۆزی سەنعاتەکەی ئێمە وەکو ناوی فیتەری شتی کەی لێ ئەبێتەوە بەڵام حەمد و سەنا بۆ پەروەردگار من چوار جار ماڵی خوای گەورەم بینیوە چوومەتە ئەوێ و ماڵی خوا ئاوا بێ هەر بە پارەی ئەم سەنعاتەش و سەنعاتەکە من زۆرم ئیستفادە لێ کردووە بە زیایشە وەکو خۆشەویستیش هەموو تەمەنی گەنجێتی و وا پیرێتیشم خستە سەری. وا تەقریبەن نزیکی 34 ساڵە من لەگەڵ ئەم سەنعاتەیام زۆر بە سەربەرزیش وەختێکیش من ئەم سەنعاتە خەریکی بووم سارە کەم بوو هەم لە شاریشمە هەم لە گەڕەکشمە ئێستاش حەمد و سەنا بۆ پەروەردگار ئەم سارە تازانە هاتووە خۆ سەنعاتەکەی من خۆشتر بووە لە بڕی ساڵان من مەچنەم تەریمە کرد گێڕم تەریمە کرد سیارەی ئەو سەردەمە وەکو ئێستا نەبوو بەڵام ئێستا عیلمەکە چۆتە پێشەوە سیارەکان بە عام ئیشیان خۆشتر بووە. چونکە شت تەریم کردن شت نییە شتی تازەیە چی ئەوە کڕیت ئەیکەیتەوە وەکو خەریکە وەک ئەوروپای لێبێ. ئەمە کەیتەوە وەک کۆنەکە ئەچێ کابرا تازە گەنێت و لەسەری بەسیتەوە بێ سەرێشەترە. ئەم سەیارانە لاتینن ئەگەر بە دوو سلف ئەبێ لێی تێبگەی ناکرێ ئەم سەیارە هەر سلف لێیت و کاتێک بزانی ئێستامان بەنزین و ئابووری مەزبووتە سەنتەری خراپە سەنتەریش. ئەبێ سەبرێ زۆر هەبێ لەگەڵی هەم جوابانەوە بەرامبەر بەو خەڵکەی کە یەت ئێستا من خەڵکی وایە بە دوو سێ نەوع بۆت باس بکەم نەوعێکی هەیە خەڵکێک هەیە من پێ شەش سایەقم لە دەورە بە تاقی تەنیا بەم ناڵێ وەستا تا گیان چۆنیت زۆر بە دڵێکی گەورەشەوە دواییش ڕێنمایەکەم ئەم وەکو باری سایەق وەکو دراوسێتی و سەنعاتچی من زۆر ئامۆژگاریم بۆ برایانی سەنعاتچی دراوسێم هەیە. بەڕاستی ئەم ئیشەی ئێمە ئیشێکی هەم قورسە بەڵام ئامۆژگاریەکەی ئەوەیە بە مەزبوتی بیبا بەڕێوە لەبەرەوەی کابرا لە ڕێیەکی دوورەوە یەت بۆ لای تۆ لەو پەڕی ڕێز و ئیحترامە یەکەم بە ڕوویەکی جوانەوە دووەمیشان کابرا سەیرەکەی سارەکەی ئیشەکەی لێ بێتەوە بۆ ئیشێک یە دووسێ ئیشەکەی توژە بێت حەدەل ئیمکان حەدەل ئیمکان هاوکاریکردنی برایان بە عامی سایەق من پێم وا نییە زەرەری لێ بکەی ئیسفادەی لێ کەی منیش وەکو خۆم یەک بەرنامەم هەیە هەدەفم زۆر پارە نییە چونکە خوای گەورە لە زۆر شتەوە بەشی یاوم. ئەوە خاسێ پێویست ناکا فەحسی ئەوەی نییە بەس ئەم سیارەیە سویچەکەی ئەو بڵێین ئا. بەڕاستی من شەڕی کوێت نەبووە پێ شەش حەوت شاگردم هەبووە ئێستاش ماڵی خوا ئاوا بێ لەگەڵ چوار پێنج برای چاکە من ئێستا شاگردم لایە خوا نەیبڕێ دراوسێشمانە بەڵام پانزە شانزە ساڵە تەمەنم لەگەڵیا ڕۆشتووە زۆر بەڕێزیشە و ئەگەر سەنعاتەکەی وەکو من نەزانێ دوای ئەمشەی من ناکەوە چونکە من ئەمیشەی من ئیشێکی زۆر پیرۆز و زۆر گەورەیە بەس بەڕاستی ئەم ئیشەی من بەس خراپی نەبێ بەڕێوە سەنعاتێکە لەگەڵ ئاڵتونا مامەڵەی پێ بکا. لیتک.